دکتۆر ئەحمەد بیدایەتەنیش بۆ خەڵکەکەی وازح کردە، ئەلێ دوو خاڵی ڕوون کردێتەوە، یەکەم ئەڵێ عەرەق حەرامە، دووەمیش ئەڵێ ئەمە ڕەئی شەخسی خۆمە. بەشەریش خۆ لە هەموو شتێکە ئیسابە ناکە، جار وایە سێرکەی قسەیەکە کات، بەڵام مەعنای قسەکەی ئەو ئەڵێ تاوانە ئەگەر خەڵکێک لەبان جادەکان مەشروب بخواتەوە. ئەو پێی باشە مەسەلەن ڕەئی وایە ئەڵێ خەڵکێک با شوێنی بۆ بکاتەوە. ئێمە وەکو وەقفی سوننی کەرکوک جیهەتێکین ئیرشاد و نەسیحەت و تەوعیەی خەڵکەکە ئەکەین، خەڵک ئاگادارەکەن و بۆی خەڵک نەیخواتەوە. پێمان خۆش نییە هیچ کەسێک بەم کارە هەڵسێت، بەڵام ئێمە ئەڵێین ڕەئی دکتۆر ئەحمەد ئەوە ڕەئی خۆیەتی، لەوەیشە ئەو قەزی ئەوە نەبووبێت کەوا کاکە بڕۆن شوێنیان بۆ دروست کەن و بڕۆن بۆ شوێنیان ئەوە بۆ بکەن، بەڵام ئێمە وەکو شەرع شتێکی حەرامە، شتێکی جوان نییە، داردیەکی زۆر ناشینە وەکو عورف و وەکو عەشایەر و وەکو شەرعیش. ئیجرائاتمان کردو دکتۆر ئەحمەد سبەینێ دێتە لای ئێمەیش ڕوونکردنەوەیەک ئەدا لەسەر قسەکانی، ئەلێ من هیچ قەزدێکم ئەوە نەبووە، من قەزدم ئەوە بووە کەوا ئەو گوناحە نەکرێ لەسەر جاداکان و با شوێنی تایبەتی خۆیان هەبێ، لە شوێنی تایبەتی خۆیان هەبێ باشترە، لەبەرئەوەی ئێمەیش کەسوکارمان هەیە ئەو شتانە ببینن، منداڵێک عومری 15 ساڵە وازانێ شتێک گەلێکی چاکە ئەڕوا ئەیخواتەوە و سێکی لە نەتیجە یەکێک ئەکوژێت.